بینەران و بیسەرانی ڕوودا و سڵاوتان لێ بێ خۆشحاڵین لە بەرنمەیەکی دیکەی پەنجەمەوە لەگەڵ ئێوەی خۆشەویستداین لە بەرنمەیە ئەمجارەشدا درێژە با گفتوگۆکەمانە دەین لەگەڵ خاتوو ژین ڕەفی حلمی کچی مامۆستای ناوداری کورد مامۆستا ڕەفی حلمی ژین خان بەخێر بێتەوە بۆ بەرنامەکەمان ناهیدە خان جارێگەچێ بۆ تاران و دەوێ بێتە میوانی ماڵی پێشەوە قازی محەممەد ناهیدە خان شەستەکانە ناجی تاالب ڕیسی وزرا بوو لە بەغا ڕیسی وزرای عێراق ژنەکەی مفتیشە بوو ڕفیقی ناو ڕفیق قدوری ئەم تاالب کوڕەکەی ناوی تاالب بوو خۆی خەڵقی ناسری ینی بە ناو باوکمێ ناسی چونکە منائیبەکەشی ڕەجەب عەبدولمەجید العانی ژنەکەی کچی مامی باوکمە اینجا ژنی ناجی تاالب زۆر ڕفیقی ناهیدە بوو سەفەرێکیان کرد مفتیشەکان لەگەڵ نەقابەی معلمین بۆ ئێران لە زەمانی ئەوان کرد ڕیسی وزرا بوو کە ئەچەند دەوێ دا بزن لە ئۆتێل یەن ژوورێکی خاص بۆ ژنی ڕیسی وزرادانن کە ناجی تاالبە ئەو ڕفیقی ناهیدە بوو زۆر پێی وت نەقیبی معلمین هاتبوو بە پیریانەوە پێی وت بوو بۆ ژووری خصوصی بۆ مندانن ئەوە ئەزانم کێوە کچی پیاوێکە هەموو عێراقی ناسی و شخصیتێکی وایە وایە و ڕفیق حلمی کابرای نەقیبی معلمی نەڵێ و کچی ڕفیق حلمی ئەڵێ یە قسەی لەگەڵەکە ناوی خسرەویە نەقیبی معلمی کووردە نەقیبی معلمینە یە قسەی لەگەڵەکە هەڵێ تۆ کچی مامۆستا ڕفیق حلمی دەڵێ ئیتر یەکسەر ژووری خاصی بش بۆ دانن بۆ ئەویش وسمێنێتەوە ئەڵێ ژنی قازی محەممەد دەڵێ داوەتە دەکا کچەکان یە نێرە بە دواتای ئەمڕۆ بچۆ بەس پێیان بە کەس مەڵێکە بۆ ئەوێچی ئیتر ئەڵێ دوو کچی جوانی گەنجی ڕەشی قاتن بە دوامە بردمێن بۆ ماڵی خۆیان کە چووە ژنەکەی ناوی میناخانە ژنی قازی محەممەد ئەڵێ هاتۆ بە پیرمە و بە جلی کوردی و بە کوردیەکی زۆر خۆشۆکەی خۆمان کوردیەکەی وەکوین ئێرایانی سلێمانی خواردنی خۆشی کردووات بە پیرمە و دەستی کردەوە تەملومەوە باسی باوکمی کردەوە باسی قازی محەممەد کردەوە دانیشتن تا لاینیوە ڕۆهی ناتە تۆ کوڕەکەی کە علی قازی کە هاتۆتەوە پێی و تۆ ئەزانی ئەمە کێیە و توێتی نا تێوە کچی ڕفیق حلمیە ئیتر بە خێراتنی کردەوە و توێتی پاژنانەکە بم بۆ هەمووی تارانە دەگەڕم ئەی با پاژنان خواردن ئەی بیا ئەڵێ هەموو شاخەکانی تارانی پیشان ناوەوە گەڕا و قسەیە کردوین دوایی هاتەوە بردوێنێتەوە بۆ ئۆتێلەکە و توێتی چومەتە دەرێ لە بازارشت ئیتر هاتەوارەوە بوو بەڵام دوایی اتصال هەبوو لە بینی ئەو عەلی لە ئەڵمانیا بوو کاغەزی بۆ نارد کاغەزەکانشی کەوتە لای کاکمجیەوە بزانم دوسێ کاغەزی تایە عەلی قازی ئیتر دوایی ڕۆژێک لە بەغا بووین هاتبوو بۆ هەولێر بۆ سلێمانی بۆ هەولێر وابزەم یۆم لێ بووتم نایدەوە عەلی قازی محەممەد دە بیکەرەوە بیکەرەوە بزانە ڕقەمەکەی ئەویست ڕقەمەکەی بپرزل سێ جاری پرسی ڕقەمی تەلەفۆنشتی قسەی لەگەڵ بکارم کەس نەیایە باشە ئەگەر باسی ژیانی خۆت بکەین ژیانی خۆ پەیوەندی تۆ لەگەڵ ڕادوێ چۆن چویتە ڕادوێ لە ڕادوێ چ بەرنمەیەکت پێشکەشە کرد سەوکی پێی بتم وتی داوان کردەوە تیانە گەرەتوانێ بێ بەرنامەش هەموو مینەورامیە ناسی و نانیوانی کە لەی زەحمون بازیکە ئێ چوون بەرنمەیەکی ڕۆشنبیری بوو هەر ناوی گۆڤاری ڕۆشنبیری ئیتر هینە باسی ئەو مەجللانی کە دەرەچوو لە ڕۆشنبیری ینی باسی چالاکیی ڕۆشنبیریەکان دەکەێنەوەە مۆزوعانی عەلاقی بێ ڕۆشنبیریەوە بوو هەرچی لە ئایان نووسین لە جەریدەکانەوە لە هینەکانەوە بوو جارێک مۆ قابلەی شێکم کرد نەبزانانی بە زەو سا ئەوەی کە مخرج بوو کوڕێک بوو ناوی هاشم بوودوایی چوو بۆ ڤێننا هاشم شتێک بوو نازانم دوایی یەکێکی کە هات حسێنی نامجا دکتۆر عزەدینم لەوێدی عزەدین مستەفا لەوێ بوو ئەویش بەرنمەی هەبوو بەرنمەی هەبوو هەرچەند نەچووم یعنی عینی وەخت بوو وەختەکەمان محدود بوو من معلمە بووم کابرا بان نەکرد ئەوی بان نەکرد لە پێش منە ینی سرێ ئەو بوو دا ئمە هەڵەستای بوو من ناچم باو بچێ هەموو جارێکی ژەوێت من خزمەکاری دانەوەوە خزمەکاری سەرگۆڕەکەی ڕف هەمومان خزمەکاری سەرگۆڕی ڕفێ حلمین هەموو جارێ وایوت جا لەوێ کە هاتمە دەرێ ڕۆژێک
لإذاعة أو بياوي بياموتي بيام جيزوتي وزير وزير كارتي ناردونا اللي يبو لإذاعة أي شيء ترهبو لي كبرنامج هبي كبالناسي والله قسم لناسي سميرة هي سميرة محمد علي استدل الثقافية وابزام تقاعد مو مدير قسمه بس كردية كي زعيب وزور بله ايش لك قسمي كردي درتشوه خزمين بو صباح ميرزا بو اي صباح ميرزا كرد بو غانيه زاني الان باوكي ميرزا سنين او بو تشيشت كاري مالي بيرامير بو وقت بيستم للرحمة خان من بيست وقتي خوي بله كردي فيهين بوس كردي كردي خالشي سنة بون سنة بيانا ود ميرزا سنين رحمة خان يو تشيشت كاري يما بو باوكي يو اتان ناسي بيني بو تان نزيكو نانا باشا او برنامه ای ولا تلویزیونیش پیش که جکره جاری تلویزیونی کرکوک او سان تلویزیون لیره نبود بله کرکوک ها تا با کرکوک هون دریا نخست ای لگل بدرخان سندیوان پیوندی چون والا بدرخان لگل منه نه لگل پاچیزی خوش کمو کچکی و این دایما اخروانه چونه در ثقافه اشتیانه نسی جاری کش پیو تو بو بابیت من بیانیان یعنی دو دوامم هبوم روز سر روز بیانی سر روز نیو رو تو بی سر روز که یک نیو رو دوامی هست باش کم بیانی قانع کن بیت یعنی نه دار دار لعیش کم نشوم طاقت ای بو نشون نکه باسی و که الان آشنگ با خالق باسی که که خدمتی گیزوری با ادب و نه نه من نه شخصیا نه نسم یعنی نه تو آن باسی کم و نشمه باسی خالق کم و دوایی دلیل گناه احبار به مکر دلیه. حالا من خالد خوش ناو، او خودت هنر لینگو گورانی کی که الی زیر، با چه الی او گورانی؟ بله. با صدام سینه. بهت با چه گورانی که؟ با صدام نیه؟ بله. زیر. و یعنی اینود باعثیه. شخصیا من امدی زع برنامه ابو دوایش بو با ضابط چو عسکری احتیاط لحرب ایران. بعد اوانی که تخرج یان کریان بردن یان کردن به احتیاط ضابط بو با عسکری رتبه عقیدی هبو ای اوانی که لرادو ایشیان کرد داوان لیه نکردن که بمن با عصی وشی با مثلا با توی هن نوتو که اوان با من یان نوتو بلا من لما کتب هاتن لجنه که هات او فتره ابی هرچی لتربیه و تعلیمه بچه تا حزبی بعثوه منو كتير رشيد جودد بو الناس داري ناوان رفيقم بو بابا او توزيع شيو ميالي شيوعي بو نكر داتي هر دوكمان لما كتبه كبوين من لجنية كاتن نتي انا بداخلي بع حزبي بع حزبي شو كاين اجباري انا كرخل وتم داخل ناب وتي انا بي اخر مديرة ومدرسة ومعاونة ابي بحزبي بعس وتم ناشم ناب ما حزبي بعس وتي انا اخر نا تو عراقي قلت من كردم تش علاقه ما يبقى حزبي بعد سوا وتي بس تو عراقيت بله وتم عراقين بجنسيه بس بقوميه كردم اي وقت انا ايراني كاني احواز كعربا بيان كان فارسي بفارسي يعني وتي اخر ككرد هين كعراقي بيت يعني عربي وتم باشا احواز عربا اگر بلند فارسی و رازی بن دعای اوتی آن آخر تربیه و تعلیم بیا بعثی بیا بله و تو مگر بمیسته بم بابا این آه نقل دکین به وظیفه کی کتابی وظیفه یعنی نگ نگ تربیه و تو من جاگر بمیسته خواهم سوما کلیه که با وظیفه نگ بذ مدرسه ایتر و تو آخر نابی و به داخلی با عزبی و تو مصدام حسین خوی و تو تینجا خود عمان الواسی ولی مکتب المخلص في عمله بعثي وان لم ينتمي هم يعني مثلا وتم لا يشكي مخلص بها وبعثي حتى قرنت شتا حزبه وتم هو من مخلص لا يشكي وزن انا رشد والله ما هرتي تعليم بو براسي او نزاريش عين شدنا شو حزب يعني داخلنا والله ما هرتي تربيه وتعليم اجباري انا كردمت بس ليه انا توني خسرت؟ زوي كسرت اللي ترسى انه ده. بله. يعني ما يشبه يعني نامنا من ناهيدنا نجاتنا كس. علاقه ما نبوه بحزبي بعثه. رفيقي بعثي ما نبوه. بس علاقه ما نبوه اللي قال. بس تو بيونديشي باش اللي قال شعيره كان ابوه شعيره عربه كان.
اتوانی بۆ من باز که چیه بونه وانه که؟ پیوندیش نکه تو تصوری باشه بلام نه پیوندی من شعرم خوش پیوندی خوشویستی نیه نه نه من شاعر نیم او پیو بلام شعری جوان تی؟ بلام آخر هسته پیلم هستی درون ما او بله شاعر جای و عروض شعری خوان بیا و انواع شعر نازم چی بس هستی درون ما با وزن و قافیه دریانم مرویه خون با شاعر دانانم بلام حزم لشعرك شو ما معرضي بغاه مو كتابي شعراء كان أكري يعني زياتر بلاي الشعر أنك بلاي هقائته حتى هي السوداني ما هو شاعر بس ناو كان يعني بيرشو ويان بخلق بله يعني نزار خباني عادي وموقسم لقل كردو وبوي نسوم لدفترة بتشي شو ما كهينا كاكرا شعرك مهرجان الشعر يكر صدام سين بله مربد جواهري دعوة كراهات لميع عباس عمارة مدرسي من بو رفيقي ناهي دبو مدرسي عربي أمو زي شاعرة قورة ناصرة وكا عبد الرزاق عبد الواحد صبي بو صابئة لميع عمان زور خوجيست شعري بس ناهي دا الله ومن رفيقي لقلبه وكم الاتحادي ودبابو إن جاك جواهري أهات شاعره كاني كان جايزين ورقر جواهري جايزي كمي ورقر جايزي دوام يكي سوري ورقر شاعره كي باسي خنسابو باسي نايش يا محرم محرم روي عن الخنساء بلان باسي عاشورة يعني على ويبو كابرا دوام درشو اوكي او مستاغان واش قال ناوي باش حزم لشعره كي كرت اي لقل ايه ايه بلا مي عمو تحزا كم بينم تلفوني بوكر يعني تعرفكم يترتي موعدي يعني لا فندق عراق دابا زيبو شوينا فندق كم انه مايك شي خوشكم بارتيزا بلا لمي اخوي شاعري كي كجبو يعني امارات سقر بن سلطان ناهي سقر بو ايش ليبو يتر شعري مين دفترين ما ناهي بو ما بدوسي بونوسي دو بيت شعري بونس بو توي نوسي بو البتايبتي اه بولا دفتر كما بونوسي بالا يا كاغزي بوناردم كازم بوناردو اي والله فتره باشا باشا بلام روينش ثاني وينش ثاني بيكو قلتو يا اخروي او او جاجي انا اول جارك شوين تعرف مال قال كل فندق العراق بلام زور نامشي بوناردين اي نامي بوناردو مش بوناردالم حزلش شعري بو نار مسألة بالشعر ويا هيج توزع أمين داري وخوش ويسي ثانا لا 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 تفسير ما كف قباني إذ ما كف نزار قباني مزيات الخوش ويست يعني حزم من الشعري من بو نزار قباني الشعر كان يخوين بو خنوك بيوتم أنت خير راوية من الشعر يعني خنوه كم يبي خوش بو بلا نزار قباني أوي كتوب زاني ناسي وتهلو يسي برامبر كل شون بو والله باسي باسي كردي ناكل قد يعني نمجستوه هو مشغولي بلقيس بو بلقيس يجز روي فقيرة بلقيس كاتبة بو لاي ناي دا راوية كي كي هناي زور جوان بو براستي طلاق جرابو يعني خوي لأصلا عشو كردوا من الراوية كان دوائي هناي أول قصيدي كان للمسرح وكو خوكو جماعتني إنكاركا كان جايزة كي أو شاعراني يعني إيركورد إنكارا كان لين فلان كز يعني بناونا بمتاقة مني بس هات السر مسرحك شعرك اي كوتي هرشي هين هي تشابلي بولي حزي لو كتشكر دبو بلقيس الراوي شعري شعرك اي بو او نوسي بو هي مهرجانك بلق بغداد جئتك يا بغداد لي فيك مليكة بلقيس يعني بناو نايو بردو دو هاي شينا يعني او بو يتر اه ناهر خاتوين داوي كر بردي بو خوي لوين ابو بلقيس نازا مثل ابو يعني بلا ما يبقوا من المهرجان كنا تشوم يعني بس يوم لي اقل بس دو هاي اوي هناي نا دو هاي اوي ديما لشارع النار هيني بوكري نيشان بلا قالتوني بوكري كبردي فقيرة باش دو سيصال كروك تشيكي ليبو زين زينبو عمرو دوای باشا سفاره که انت تفجیر کری ایران کجرا بلقیس او
نامە گۆڕینەوەکەی تۆ لەگەڵەوە شاعیرە سووریە هەتا کەی بەردەوام بوو؟ وەڵڵاهی دو سێ ساڵ بوو دوایی تر دوردەور دەنازەمە ڕۆژێ لە پڕ گوێم لێ بوو مرد یعنی لە مۆبەقیش مەکرد دەنەکەیم گوێ لێ بوو شاری وت کە چوم وتی یعنی باسیان نەکرد پێ ناخۆشم ئەو بۆ دەرێزێنە یانیستێکی چو خوشکم مردە بوو لەوە فترێدا کیادا لە 2004 مەزوڵی دەردی باشە تۆ بۆ خۆت لە کێکەوە شیعرە نووسی؟ والا لە مناڵیەوەی نووسم بەس شیعر نییە بابا گیانەوە بۆ بخوێنەوە بۆ دۆش حەزەکەم شیعرێکی خۆشتمان بۆ بخوێنیتەوە گەر نا والا ئامۆژگارییەکانی باوکم ئەڵێ جۆرێ مستەفا نەریمان ڕۆژێ وتی شتێکمان بۆ بنووسە بە یادی باوکە ئەوە هەوتە ڕەنگین لە یادی باوکە ماوک تا سی و دوو ساڵ بوو نەوە و دوو منیش نووسیم ئامۆژگاری ئەنی باوکم چی فێرە کردی نەرەوە بەناوی باوکتەوە نووسیتە؟ نام خۆم بۆ باوکە ئەزانم باوکە ئامۆژگاری ئەوە ئاکا لە شێعرەکە یعنی کە خۆ ئامۆژگاری نەکردوین بەڵام بە تەسەرفاتی و بە نەسائحی یعنی ئەزانین چی نەیویست چی ئەویست لێمان باشە یعنی ئەوەم کردۆ بەهین بە نوقات وەکو ئەڵێن بابە گیان دەڵێن واسی و دوو ساڵە تۆ بەجێ تێشتوین تەنیا لەم ماڵە ژیانم بێتۆ هەرچەند شیرین بێتۆ پێی ناڵێم ژیان هەر تاڵە ئەم شەو بابە گیان دیلی خەیاڵ بووم هاتەوە بیرم کاتێ منداڵ بووم دەستی پیرۆزت بەسەر ما ئەبرد ڕێی باوکت بگرە ڕۆڵی جوانی کورد تێ کۆشە ڕۆڵم تاکو ئەتوانی ڕێی باوکت بگرە خۆت باشە زانی دەستت بەسەر ما هێنا پیرۆز دەستی بۆن خۆشت وەک گوڵی نەورۆز دەدوت ئەی ڕۆڵم قسەم بگرە گیۆ گەر منیش نەمام لە جێگەم بە تۆ هەرچی ئەیناسی هەتاکو ئێستا ئەڵێن کەس نییە لە جێی مامۆستا کەس ناگاتە ئەو مامۆستای بەڕێز دوات گەلپەرست و دڵپاک و دڵسۆز گەر هەیکەلیشت بۆ بکەن کەمە کەس نەهاتە جێت تا ئەم سەردەما بۆیەوە ناڵێم چونکە باوکم بووی باوکی هەموو کورد ڕەفیق حەلمی بوو ژیان خان پشوی ئەوە گرین دوای درێژە بە گفتو کۆگمانی دووبارە سڵاو بە ڕێزان درێژە بە پەنجە مۆرە دەین لەگەڵ خات و ژین ڕەفی حلمی پەیوەندێکی خۆشتان لەگەڵ ماڵی مامۆستاگی زۆر خۆش بوو مامۆستاگی و مامان بوو بەڕاستی هەر مامەشمان پێوە دەوانیش بە باوکمیان مامە ڕۆژێک هاتەوە باوکم سێ کچی لەگەڵ خۆیەوە بۆ ئابایان بەسەر وتی ئەوانە کچی مامۆستاگیون هاتون بۆ ینی بۆ تاهین پچنە مەکتەب کاڵێ هەرچێکیان مردن بەداخەوە خۆعافیەک کاڵیان فنونی منزیلی ناگە لەوێ ژیان ماوە بە سێ کچی مرد خۆی خونچە و کاڵێ و گەلاوێژ و شیرین خونچە مرد کاڵێ ینی هینیان کرد فنونیان خوێن گەلاوێژیش ئەین کاڵێ و گەلاوێژ چۆنە فنونی منزیلی شیرینیان کوردستان نەبوو ئەوساڵ چووکترێ لەوان شیرینیان مدیرەی ئەعدادی کوردستان بوو لێرە زۆر گەنج بوو ناومیشیان جوانتر بوو فەقیرە لەسەر قەبران نازام خەفتی خوارد بوو مەشاکی لەبوو لە ناوێنە چوو بۆ سەر قەبری باوکی زۆر گریا بوو لەوێ لەسەر قەبران مرد ئیتر ئەو هینە کولیەی تەربیە خوێن ئینگلیزی اختیساس مدیرەی ئەعدادی کوردستان بوو لێرە لاولێر گەلاوێژ ماوە ئێستاویش نەخۆشە فەقیرە جەڵتی لیاوە کوردستان دوایی هات بس ینی لەگەڵ ئەوانە هات بۆ ماڵی ئێمە وەکو میوان دواییش هات بۆ بەغا هین گەوهەریان نا گەوهری ئاخرەکەیان نا ئەوە لە سلێمانی لە هەولێر تەواوی کرد اینجا زوو زوو دانیشت هینێک هات ماستی و پەنیری بۆ دایکم هێنا ماستی هەولێر دایکم حەزی لێ کرد پەنیری ژاژ بەناوبانگە ماستی هەولێر ئەو ساکو ئەستەوە ئێستا لە کەرکووکی کردنەوەنی هەولێرە ئیتر ینی زوو زووە هات پاش مردنی باوکیشم دیسە هەرە هات ئەنجا ڕۆژێ شەوقی برام گاڵتەی لەگەڵ کردی مامۆستا خێرن نەنووسێت
ماستی هنا و دیسا ماستو پنیرو چی بو تو دک زختی هیا پنیری جاجه خواه زغطه که سرک ای لگل نوسر و شاعر کردکانا پیوند شون بو من؟ لگل شاعری کردی من ناسم کس ما ماستا گران ما ماستا هم بود درسی پیوندی که شاعر کردی؟ لگن جکان لر شیرکو بیا کسو اوانا نه نه او شیرکو ها تو چه نجاتی خوش میکرده که ادا اون چون که لحولیر بو بله که نخوشش که تو بود سرطانی بود دای که ادا زوزو چو لای که وزیر بو اصلا زمانه بو بله وزیر روشن بیری بله چو بو دای بله هم فایق به کس باوکم دایما باسیه کرد شعرکانی من خنو زور خوش بو این بیره که داخل قرزاری عرق خستو میفاکو فی که و هلا قابه دز جرجیس و عبدو قابه دز وفیکه ولن جرجیس و عبدو وفیکه عرق خوش عرق هنه فروست جاو لیکرین بله خوش فرق به کس شعر کنی اینی شعر کو به کس مولا نخونه باشه بس تو شعر زور نوسی و بلام زیاتر به عربی نوسی بو نه والله به کردیش به کردیش هتا شعر کان ناوروش شعر کان زیاتر باسی چیه باسی نشتی من پروریه باسی کردی کان نشتی من پروریه عربی کان نه عربی کان باسی دلاریه آخه چون که به کردی دلاری نزن شعری برا کوژی شعری برا کوژی شته اتوانی دوای ما بخوام اون با پی موتوا جمله اخبار بو بله یعنی خو من اگم لین بس جمله اخبار بو یگو برون هلی گرن لا کان او لا کانیان سگو گور خوردی او یعنی اوانه او کلمه نم گوتون شتی والد بیکتری او کی وت او ازگه کی کی گو برون لا فرین او لا کانالی گرن بوبا خوراکی ما کرم و مارو میش اینجا جواب ما و تو ما او پیش مرگی تو هنای پیش چون وای پیالی قاتو جین تو با چی شعرکان چاب نکرد و تایست والله خیال من اوام ننوسی و بیچ با چاپی کم نوسی و بس شو. بس با خود ها بس خود درونی خم درخم بس با مشتک زورتری شیش شعر کردیکا بله. با کسو کارما بلام لناو کسو کارکا با کردائتی که تیایا يعني مثلا كشوقي برام كجرا ولا سر شي سر كردايتي كجرا ك مثلا باكيزي خوش كمان لي خوي كردو قسمي كردي كردو توا ك جنازه كي هنا يو قوم نقول خوش كم برا يشك ملت ما مست هي كتابي كاني ندي بين ببيريون لوا ك بموم نسي و بيستو بيان شو تابا يعني دوري سري و تشاو صوز جوانا كاني سرامو لخواي غورا بارامو خوا که هیچ آوری لی ندم او دعای او تو ما زورت چجا بداخ او زورت چجا دا تاکو خوینی جرگت پجا زور ما ول داله گلت بلام رازیج نبودی لکس چون که زور ناسک بود دلت زور خدمتی هموانه کرد و تربیتی کتابی کرد بشی کردی و بکرد نو بیا شهر دورت گرتن سرت با او برس کنه انجا او تو ما که وقتی تر مکت گیشت گردی سیوان کسی کم ندی لوانی که تو پیاد گیان یعنی دوای او تو ما با جواهری بیا گانه هرچند خوش است مانه پیکر بای کرال برونز که چی خوش که رفق حلمی در یعنی هنال قبر یعنی برز یعنی هموی کردهتی که تیایا بلا با برام با خوشک ما با اموانه بس چون متوسر با شبکش عینشتم نسی و هر که کجرا و باشه تو باسی او که یعنی سردمان ویستویانه که گرکان تیک بدن ای ماموسا خوی بقص دیوانا گوری رفی حلیو تیگ بدری دیوان یعنی برجاده اوش من نسی ولا شعرا بله ک برجاده بکوی عن اساس او ناو همو قبر بو او استسر قبر انا همو قبر بو یکی لو انا خالو زای باو کوم لای قاتش اون نجرابو کلا البوم بس چون او کلا گلی چو بو ترکیا ماغا ک ین سر قبر انا وکنن پور میان دریان نابو نسرابو لسری خوشک رفیق حلمی بله دریان نابو فریان نابو کارتونی که لسر قبران کچی خالم تصادف لیوی کراکی مردمو یه خبر آبا فوزیه لی پور تیان دریان نابو فریان نابو بلا کارتون آیا خری کندی باوکی شمال کنن فوزیر رای کرده سر مام جلال خواه آفکا پی ودوتی لباتی بیکن بمزار رفیق حلمی لقبری دریان یتر یکسر امری کردو لیوی آبو وستن بله اکثر به تلفن خبری ابونی وستانی ان چاولی او لا بر درگاه که زور تسکه
بەڵام پورم لە لاوە ناشتمانەوە. ژیان خان تۆ زۆر دژی شەڕی براکوژی بوویت بۆ شەریش بۆ نووسیەوە بزانم نەک شەڕی براکوژی شەڕی هەموو کوشتنێک داعشیشم دژیم کوشتنی حیوانێکم پێ ناخۆشە جا خاستن کورد خۆی کوردەکە خۆی خۆی بکوژێ برای خۆتە ئەخوانیە شێریەکە نووسیوە بۆ ئەوە بە دژی شەڕی براکوژی بۆ هەموو شتێکم نووسیوە ئەتوانی تۆزێکمان بۆ بخوێنیتەوە ڕادیۆیەکە بوو ئەم کردەوە هەر من و باکتیزی خوشکم لەوێ بووین لە ڕاپەڕینەکە شانایی دەژ لە هەولێ چۆ بۆ ئێران جا هەر من بە ئیزاعەکە یۆم لێ بوو کە قسەکانە کرا ئەڵێم پاشەوەی شەڕی براکوژی پاشەوەی دوژمن کەوتەوە ناویان هەموو هەرێک بوون کردنی بەدوان یەکیان یەکەتی ئەوی تریان پارت بە دووبەرەکی بەشکرا وڵات هێشتا با بڵێن ئاڵا هەڵ نەکرا کەوتنە کوشتن برا دژ برا ئایا ئەگەر بێ و مافێ وەرگرێ کوردستانە بێ چەند پارچە بکرێ یەکتری کوشتن بووە ئاسانە کەچی دوژمنیان زۆر لاگرانە کوشتنی برا لایەن وەک بەرخە دوژمنە کەشیان زۆر لا بە نرخە برای شیرێنم بە یەکگرتنمان دوژمن کۆرە بێ پارتین یەکێتین ئیسلامین کوردین پێمان ئەڵێن کورد لە هەر کوێیەک بێ خاکی کوردستان هەموومانەگرێ کوردستانی جوان نابێ بەشکرێ یۆم لێ بوو ئیزگە ئەیوت هەڵگرن ئەولاکانەتان کەوتۆ وەکو سەگ بوون بە خۆراکی کرم و مار و مێش برای شیرینم ئەوانە لاکی ئەو پێشمەرگەیەی تۆ هێنایە پێش ئیزگەکەی تریش هەر وایە فەرموو بابێن هەڵگرن ئەو لاشانەیان لەوێ کەوتووە سەگ و گورگ خواردی زۆر بەداخەوە ئەو پێشمەرگەیەی خۆی فیدای تۆ کرد کە وای پێ بڵێ چۆنی تر کوردی لاشەی پێشمەرگە سەگ و گور نایخوا چونکە پیرۆزە ئەو خوێنەی ئەو ڕشت ئەو خوێنەی ڕشتی ئەوەیە ئەمڕۆ کڵپەی نەورۆزە کەوا بوو لە دژ دوژمن ڕاپەڕا چونکە دوژمنت تا بڵێ زۆرە خۆشت لەگەڵ یامەیکە بە نۆرە ئامۆژگارییەکم هەیە بۆ هەمووان منی ژێکێکمنەوەی کوردەکان سێ برام هەیە یەکیان یەکێتی یەکیان پارتیە سێ هەمین برام ئیسلامەتیە برای یەکێتیم تۆ کوردپەروەری پارتی براشت هەر کوردپەروەرە گەربێت و بەدەست یەکتری کوژران هەموو کوردستان لێتان بێبەرە سوودم لە هیچتان من نەویستووە تەنها سوودەکەم خۆشەویستی بەزەم شێرانە نووسیوە و بڵاویشم نەکردو بڵاویشم نەکردوێتەوە نە زۆر باشە با پشووە گەین و دوای درێژە بە گفتوگۆکەمانی دووبارە سڵاو بە ڕێزان درێژە بە پەنجە مۆرە دەین لەگەڵ خات و ژین ڕەفی حیلمی بنەماڵی ئێوە هەر لە زمانی مامۆسا ڕەفی حیلمیەوە هەرکە حیزبی هیوا دروزەکە ئێوە بۆ سەربەخۆیی کوردستان تێکۆشاون ساڵی 2017 کە ڕیفراندۆم کرا تۆ بۆ خۆ دێکێک بوو لەوانەی کە پشتیوانیت کرد لە سێنی بەنەوەێک چوم ئێمە تازات بووینەوە ئێرە هەویەم نییە بتاقی بەغام هەیە این انتخابات هەوڵی دنیام ما چم دان بم کە چوشم بڵێ چ قوتابیەک مرکزی هین بوو قوتابخانەیەک مرکزی هین بوو ڕفراندۆم انتخاب قوتابخانەی برایم باڵار هەیە ئۆنیەن لە سەمانی دادیەوە بزەم هەتا قوتاکم خوێنەوە برایم باڵدار سەرم ئەنجایبم لات لیان پارڕامەوەتم کچی ڕفیقیم حەزەکەم دەن بم ئاخر هەویە نیە ئاخر ڕاق ئاخر بەتە زویردار لێ دوایی چوومە لایەکی کە هەر ئاینیشتیان و داخریان و تێوتیان چۆرەوانی مهەجەرەکان چوومە ئەوێش بەرم نەکەوت زۆر قەڵەباڵ بوو هاتمەوە گریام لەداخە یعنی ئومنیەت بوو ئەوە دەوەکو باوکو مەڵێ ئەوە ئامانجی منە تاماوم توش من خۆی ناوی کوردی لێناوم حەزمە کردیکم نەکرا بەڵام خەڵقەکەی ڕێزەڵێن
رفراندوم کاتی نبوو پێم بڵێ کەسێک هەڵێ حکوومەتی کوردستان شێ مەحموو لە 1970 حکوومەتی کوردستان هەبووە لە وەختێکە عەرەب حکوومەتی نەبووە عێراق نەیبووە هینیان بۆ هاوردەکردەوە گەڵێن ئیستیرادی مەلیکێکیان بۆ کردووە لە حیجازەوە مەلیک فەیسەلی یەکەم کراوە بە مەلیک بۆ سووریا لە سووریەوە هێنایانە بۆ عێراق کردیانە بە حکوومەتی عێراقیان دروست کردو لە وەختێکە شێ مەحموو لە پێش حکوومەتی عێراقا بوو کەچی کە کوردەکە قسەی لەگەڵ کەڵێ وەختی ڕفراندۆم نەبوو ئەی کەی وەختێکی پێم ناڵێ تا کەی چاوەڕێ بکەین سە ساڵ لەمو پێش حکوومەتی کوردی هەبووە پێش ئەوەش حکوومەت هەبوو ئی کوردی بە قەبایل و عەشایر و مادی و نازام چی بزڵێن وەختی نەبوو نازام کەی ئەی شارێکیشی بۆ نووسیوە بۆ ڕفراندۆم ئەوە جنێوە بە جنێوی چی داوە نا بۆ ڕفراندۆم نا یعنی تەقریبن شتێکی وایە ئەزانی چی بوو کە عەبادی هاتەوە کەرکووکی داگیر کرد بە ئەمری کوردەکان پاش 16 ئۆکتۆبر پاش عینەکە بوو وە نەبوو ڕفراندۆم چی بە کەرکووک کرد هاتەوە کەرکووکی داگیر کرد و هاتە سلێمانی عەلەساس هینی کرد یعنی بردیەوە کوتلەی هینی دەست دروست کرد نەسر لێرە ژنانی کوردی بە جلی کوردیەوە چونەتە سەر مەسرح دەستیان خستەتە ناو دەستی هەڵەپەڕن لەگەڵی عەلەساس هاتۆ کوتلەی نەسری کردووان چونە کوتلەکەیەوە باشە ئەوە شەرمەزاری نیەوە کورد تۆ پێت ناخۆش بووە ئارە وەڵاو بە دەست دەستم کەوتایە هەڵمەدڕین بەڵام بەدەستم هەرەوە ژای لێکردیەوە ئاخرەخر جنێویتیایە باوکیشم جنێویکی یاوە لە هینەکە ئەڵێ تاکەی بێبەشبی لەسەر بەخۆی ئەوە بێتە سلی باش ئەڵێم یاخوا داوەشێت پێت دەڵێن کوردی دەسە خستە ناو دەستی عەبادی ئەو بێغیرەتەی وا بە کوردەکە جنێویکی تیایە نادوام بڵێم ئەو جلە کوردیەی لەبەرە کردووە بەو دەستە پیسە گڵاوت کردووە تۆ قەد ئەسڵ نیت تۆ زۆڵە کوردی حەیا و ناموست عەبادی بردی چەند نەوەرگرتووە دینار یا دۆلار دە پولیش باشە بۆ پیاوی بێعار هیچت نەدیبوو ئەی سواڵ کەربەچە کوا کەرامەتت فرۆشتت بە موچە قابیل بە تۆیە کاکە عەبادی لە تۆ پیسترە خۆشە دەزانی چۆن هەڵەپەڕی لەگەڵ دوژمنە کەرکووکی پڕ کرد لە لاشە و خوێنە بۆی هەڵ تەکێنە وەک مشکەدۆیەک بەڵکو بداتێ ڕوبع موچەیەک ئەوەش هەر باشە خێری بنووسێ نرخی شەرەف و تاکە ناموسێ ئایا نیوموچە چەندی ئەدەیتێ هیچی پێماوە داخۆپی دەیتێ پاش بڕزین کردەوە هەخوایستە چی بڵێ ئەو گەنجە جوانەی هاتە ژوورەوە کوڕێک هاتە ژوورەوە لەسەر مەسرح نازم دیتان ئەو گەنجە جوانەی هاتە ژوورەوە ئەویان بۆ دەرکردتۆیان هێشتەوە چونکە ئەو پاک و ئەو پاک بوو داوای مافی کرد بەرەنگاری بوون لەوێ دەریان کرد وتی کاول بوو کەرکووک و دوو زمان بەدەست عەبادی و هێرشی حەجدی ئاڵای کوردستان کەوتە ژێر پێیان سوتانیان بەدەست ناپیاوی حەجدی بە هەزاران لاو شەهید بوون لێمان کەس پێی نەکردین بەدەستی خۆمان ئەو هەموو خوێنەی لە کەرکووک ڕژا بووکی کوردستان بۆ ئاوروژا ئاڵای پیرۆزی کوردستانی جوان دادڕا لەبەر چاوی هەمومان خستیانە ژێر پێ بەسەر یان ڕۆیشتن دڵیان خۆش مەکەن بە براکوشتن تاکەی ئاویێ دەنداری ناکۆکی دوژمن تۆی ناوێ بەردەبەرۆکی بەس ڕەپیاڵاوی تۆ ساحب حەقی لام وایە نەیکەی بەخواتەقی ژیان خانێوە شیفێکی گەورەتان هەیە بەنیازن نین کە هەموو نووسینەکانی مامۆسا جارێکی تر چاپ کرێتەوە و سەر لە نوێ ینی بۆ ئەوەی خوێنەری کورد بیبینێ وابزانام گلەی وشتیش زۆر زۆرم گلەی کۆتایی بەرنمەکە داستەکان وانە ئێران چاپیەکەنەوە بڵێ یان موافقەتیان داوا لێکردم ڕازی بووم بە شەرتێبەتێ بە خۆمان بن بڵێ عادەیەکەنەوە لە هینینی کاک ئەوەی کە بۆ دێنام فەرهاد شاکەتیانەوە شێخینەسەر پێشەشی بۆ نووسیوە پێشەشی نازارمی ترەوە وتیانەوە شەخینەسەرەوە یا دەشتەکانی بەڵام شارەوە دەبیاتی خۆم پاکیزی خۆشکم عادی کردوەوە
ليره يجي عادنا كنوا يعني أنا من خون بيكم يا أول شموي نتوى من السنين هيدا سكتة بيم بطبع كليرة أول يستشك جماعة كواتا دعوات شيء دعوات وشيء آخر وقت إخوي هاتن توقيعي كيشان بيكردم على أساس أول ناهدا عادم كنوا هي بس سرات الرفيق علمية بلى وكان 2 مليون من متخصص كده كاك بابا كركواي كرديتي بيك يعني طبيعي كنوا ما نشوار أروى كذي. بلام بيج قالوا يعني قال تو بقشتيها مكتية بكاني بتعبتي مع مصابة في حلمية و. آخره وارجوري هي. باشتموزي مقالاتي هي. أمانها مي. مذكراتي هي شعر وأدبياتي هي. دوالة شيء كي كأمانة بك شيء بيه أمانة بك. والله من دوالة كزناكم خوي روشن بيريو حكومة دقر بيه يادي أم شخص بك أو بيكا من دوابكم من أوي كردومة خوم كردومة. باشا يا ورشيفي كات انا بنيازن تشيلي بكن بنيازن تشيلي بكن اي باريز ياخذ والله زوري يا جماعتي من كيجين زوري برضو هيجي وانا ما وتولي بلى يعني زور هالشي هي ممكن كتابه كاني مجلاتي قلاويز جين بنك بانكي كردستان هتاو مجله كان كتابه كاني خوش طبعا مو يعني بده هي او يعني همو او اني كب بوش يعني نردو بدياري بلى طب شتيكي وانا نما هو زور يعني كواتب تو شاوري واكي كبن كي جينا وانا باريزي وي خلق والله وانا لا انا بلام يا دواء وابزان منين وبخلق لبر هومني كان نامي اخر خوش كانسان لخوش يستي لخوش هيكي خوش بي قليلي اكا يعني اما كها ملا مصطفى باوكم بس يكر تصور ما ناكر بي بيني شتيكا كناي بيني يعني منا مهم بوكو چون علی بار رفیق علمی هم تو بالای پیروز وانیه. یعنی وقتی شدی که پیروز من تصور کرد، که گویی آنیه تو برم من نه که ببینیم. که هات او هات مال من و رسم من لگل کرد و یک دنیا همون من با عائله. دوستی جربا کم یه نامی تو دوای دایکی که مس اوجی شد تو مال من و باسی بود کردین که ل پناش آخه کانو من علیا بوچی بوچی بسرات. خوش کانی هاتن بولا من. دوای پاکیز خوش کن دائما هاتو چه کرد. جواب و ابزام جاری که لمس خستخانی ابن سینا کوت بوده کی یعنی خوش بو نزام نخوش بو منالی بو چون بله با خستخانش که منالی بو نهادی بو کرد برای کاغ مسعود نهادی نبود بیرما بله وقتی سی خوش کم چوب بله ایو دیاری بو بر تو لگالی داکی بو که چی یعنی آوان براستی باوکم نم آوی ترکزی من آناسی اتا باوکم ما باید آناسی یا دینه کیشان کرد یا دیکیم بابا و کم کرد او بلایش ما وایه پیکری کیم بکرد بابا و کم له 1900 ولا دایک 1900 مرور 100 سال تی پروانی 100 سال با ول دایک بونی یه میشیم بان کرد دکتر روزیش زیادتر اوش تیکر که یه میام بان کرد پیکر کج فنانه نیکرد بو کوی بلم دکتر بیان وابزم تلبي فنون كردو يعني وتبوش يعني لكيو داينين بعضي وتبو يعني لاي برورد ولا تفتيش ولاين وهي قرار يعني نابو تبو يعني لاي برلمان داينين شوكا او داواي برلماني كردي كردو استقلال وسر وخوي كرد شوين دي من كتشي باش صالة دو صالة وتيان نعن بردو لاش بو بي اكسباير برا في الخلمي بولا هم بردو بسالة بدا هو نعم راستي يعني بي من نخوز بو بوچی دارن نه بوچی لعنت برد. من زور زور سپاس دکم که بچداری برنامه پنجمولی کرد. ولی من سپاسی او کم که تو زغلی کن گشت خلق. ولی من زوری سپاسی او نه کم که هات نه پرسی نهید. زور سپاس دکم با وی که بچداری پنجمولی کرد. بین رانو بی سرانی خوشویز بام شویاتی نکوتایی برنامه پنجمول کلا گل خاتو جین رفیع حلمی بو. پیک و پروموال قیدات و دبینین که لگال کسایتی شدی که او بخواد هنوز بیاد. لکیو آشنایتی لگال سیاست ها پیدا کرد یا کم رخ راو که تیدا بچدار بود. یانزی آزار کاری که وای کرد ادب و هنر و بری کمالیتی حمی بوجانم. آوانی چپ و کمونیسم دورشی نگاتیفی آن بینی. آوید جلوی نتایج بون
من کلیم و نزیک بو ماموسام بو فرید العلیمین بو طلعت جوهر بو آوانی کشانوی اندروز کرد ول سلیمانی لپنجی هر دو دسته فریناک لعنی حکومت و لعنی بلین شورش اما نه هیچ استنجیم بوی و دروز ذکر لو سردم ایران لبر یک حوار کمالا علی الله مشونه سن خوشالی جنته ملاکان شکاتیان کرد نه یعنی اشتو چی رو کم کرد